ئەمانەوێت شەڕ نەبێت، هەتا کەی شەڕ پارتی شەڕمان بۆ کات؟ ئیتر ڕۆڵەی کورد هەتا کەی بە کوشت دەهات؟ ئێمە وەک دایکان شەڕمان ناوێت. ئەمە چەند کەڕەت شەڕی نایەوە و مناڵی کورد کوڕی کوردی بە کوشتدا. بە هیچ جۆرێ نامانەوێت شەڕ ببێت. بۆ لە میلەتی کورد دەکات. ئەمە چەند کەڕەت شەڕی نایەوە بۆمان. سەرکردە بێ وا بێت. وەڵا ئەمی تورکیایە و پارتیە. پارتی بۆ بە هینی تورکیا. با ئەم بێرێ بچێت دارستان و هینی تورکیا بڕێتەوانێ. کوردێک چوو بوو چیان لێ کرد بوو داباوار کوشتویان. داوام لە هەر لێرەوە لە هەرچی پێشمەرگەیە شەڕ ببێ هەمی چەکدانێ هیچی شەڕ بۆ پارتی نەکات هەتاکەی کوڕی خەڵک بە کوشت بات. بە هیچ جۆرێ نامانێ شەڕ ببێت. پارتیش ئەگەر خۆی شەڕەکە با خۆی و کوڕەکانی بچن شەڕکەن کوڕی خەڵک نەبا بۆ شەڕ. چۆن شەڕەکە بۆ خۆی با شەڕ بکات باش نییە.